کاتژمێر 12 یورۆیە. پلەی گەرمە لە 50 پلەی سیلیزی نزیک دەبێتەوە. ڕۆژانە هاوڵاتیانی گەرمیان بەدە سووتانی فویل پۆمپەوە دەناڵێنن. ئەم هاوڵاتیە لە خانەقینەوە هاتووە بۆ شاری کەلار لە ڕێگادا بەوەی خراپبوونی بەنزینەکەیەوە فویل پۆمپەکەی سووتاو سەرقاڵی چاکردنی ئۆتۆمبیلەکەیەتی. ئەو شۆفێرە هۆکاری سەرەکی بۆ سووتانی ئۆتۆمبیلەکەی بۆ خراپی بەنزینەکە دەگەڕێنێتەوە. دەڵێت ترسی لە سووتانی ئۆتۆمبیلەکەشی هەیە. ئەو سەعات بەنزینم کرد لەو سەرە و جادا ئەو دی فیت پەم ئەو سێر وایرەکە بکە وایرەکە سووتیا ئەوە کاری سووتانەکە نەگیاتی ئەمە پێوە سیارەمان سووتا. وەستایەکی چاکردنی فویل پەمپ بۆ ڕێگا ئەوە ئاشکرا دەکات کە ئەو بەنزینەی دێتە هەرێمی کوردستانەوە لەگەڵ بەنزینی خۆماڵی تێکەڵ دەکرێت بۆ ئەوەی بەنزینە خۆماڵیەکە لە بازاردا ساق بگرێتەوە و خراپی بەنزینە خۆماڵیەکە دەبێتە هۆی تێکچوونی کوالێتی ئەو بەنزینەی کە لە کۆماری ئیسلامی ئێرانەوە دەهێنرێتە هەرێمی کوردستان. هاوڵاتیانیش باگلەین لەو بەنزینەی کە دێتە هەرێمی کوردستانەوە و داواکارن لایەنی پەیوەندیدار چاودێری بەنزینخانەکان بکات و ڕێگە نەدرێت بەنزینی خراپ بهێنرێتە ناوچەکەوە. بانزینە ئایبی نیە بۆ سووتانینی سیارەکە سیارەلاقی و سیارە ئایبی نیە و بانزینە خەڵکیش بانزیخانەکانیش وایژەوە کە لەژنەش فاسیەکانە بەس ئەمە مادەیەکی هاتیە فەحمە فەحمەی ناو ئەو فیت بەمە سووتێنە کە فەحمەی سووتان ئەو فیت بەمە لەقی ئارمێ چەرەکە فەحمەی نامێن ئاسنگەدا لە ئاسن ئەو دووکەڵە دروستەکە وەجبەیە بانزین هات مەمثلەن دوو بانزیخانە سێ بانزیخانە بانزینێکی خراپیان هات ئێمە لە لامانە ئەڵێ شاییە مەجالمانی قسەی لەگەڵ خەڵقا بکەین. بانزینخانەکانیش ڕقابە نیە لەسەریان ئەمما شتێ بڵێن مەمثلەن ئەو بانزینە مەمثلەن ڕۆن فەحسەکەن فەحسی ئۆکتانەکەن فەحسی ئۆکتان هیچ لەلای ئێمە ئەو ناخوا بانزینەکە ئەو ڕێ ئەو ڕێ نەتڵادا سیارەکەی تر فیتوە مە سووتێنێ زەرەر ئەدا پەک تەخا هتر تەمە نەمیش هۆکارەکەی پاکی ئەگە پاک بێ بانزینەکە چاک بەس دیارە پاک نییان ئاوی هاتیە یان توالێتی باش نییە بەدادە چون بکەن چەنەها ئامێری فەحسکردن هەیە ڕۆژانە یان هەفتانە هەڵسەنگاندن و فەحسکردن بکەن بۆ ئەوەی خەڵکی زەرەرمەند دەبێت لەو ڕۆ. هاوڵاتیان و شۆفێران ڕۆژانە سەرەڕای قەیرانە سیاسی و ئابوووریەکان بەدەست قەیرانی خراپی کوالێتی بەنزینەوە دەناڵێنن. وەستایەکیش ئاماژە بەوە دەکات بۆ ئەوەی ئۆتۆمبیلەکان نەسووتێن باشترە تانکی بەنزین لە نیوە بەسەرەوە بێت. پرسیارەکە ئەوەیە هاوڵاتیان و موچەخۆران بە گیرفانی بەتاڵەوە دەتوانن تانکی بەنزینەکانیان فول بکەن. دڵشاد سەید عەلی کەناڵی ڕێگا گەرمیان.